سلام خوێنکارانی خۆشەویست لەگەڵتانە بۆ ڕوونکردنەوە شیکردنەوەی بابەتەکانی کیمیای پۆلیدە بەشی دوو بەندی شەش بەندی ئایۆنی و ئاوێتە ئایۆنیەکان بەندی ئایۆنی و ئاوێتە ئایۆنیەکان چین؟ ئاوێتەیانی بریتیە لەو ئاوێتەیەی کە لە ئەنجامی ئایۆنی موجەب و ئایۆنی سالبکەیەک دەگرن پێک دێت بە شێوەی ئەوتۆیانە یەکیان گرتووە و کە بارگەکانیان هەو تا بوون زۆربەی ئاوێتە ئایۆنیەکان بە شێوەی بلووری ڕقن بۆ نمونە وەکو خوێی خۆراک NaCl ئاوێتەیەکی ئایۆنیە پێک هاتووە لە ئایۆنی موجەب وەکو ئایۆنی ئێنەی موجەب و ئایۆنی سالب وەکو CL سالب واتە ئایۆنی CL کە بارگەکەی سالبە بەیەکەوە یەکیان گرتووە و ئاوێتەیەکی ئایۆنیان پێک هێناوە یەکەی شێوگ بریتیە لەو شێوگەی کە ئاوێتەی ئایۆنیەکان لە سادەترین و بچووکترین ڕێژەدا بن پێکهاتنی ئاوێتە ئایۆنیەکان دەتوانرێت پنتە هێماکاری ئەلکترۆنی بەکار بهێنرێت بۆ دەرخستنی ئەو گۆڕانکاریانەی کە لە پێکبەندە ئایۆنیەکاندا ڕوودەدەن بە ئاسانی و بە سادەیی ناتوانرێت ئاوێتەکان پێک بهێنرێن بەڵکو بەهۆی خاڵی پنتە هێماکاری یەکتر کێش دەکەن و بەشداری دەکەن تاکو ئاوێتەکان دروست ببن بۆ نمونە پێک هاتنی ئاوێتەی کلۆریدی سۆدیۆم NaCl بەم شێوەیە گەردیلەی سۆدیۆم هەروەکو گەردیلەیەکی کانزە ئەلکالیەکانی دیکە تاک ئەلکترۆنیان هەیە کە لە بەرگی دەرەوەیدا ونی دەکات و ئایۆنی موجە پێک دەهێنێت و کاتانی سۆدیۆم پێک دێنێت هەروەها گەردیلەی کلۆر هەروەکو هالۆجینەکانی تر ئەلکترۆنێک وەردەگرێت لەبەرەوە حەوت ئەلکترۆنی هەیە لە بەرگی دەرەوە تەنها یەک ئەلکترۆنی دەمێنێت بۆ ئەوەی بەرگی دەرەوەی بکات بە هەشت ئەلکترۆن و ئەلکترۆنێک وەردەگرێت لە کاتایانی سۆدیۆم و ئانایۆنی کلۆرید پێک دەهێنێت ئەگەر بێت ڕیزبوونی ئەلکترۆنی بۆ هەر یەکە لە سۆدیۆم و کلۆر بکەین سەرتا سۆدیۆم 11 ئەلکترۆنی هەیە و بەم شێوازە یەک ئەلکترۆنی دەکەوێتە CS1 بەم شێوازە پنتە هێماکاری بۆ دەکەین لەبەرەوە یەک ئەلکترۆنی هەیە و هەروەها کلۆر ڕیزبوونی ئەلکترۆنیەکەی CS2CP57 ئەلکترۆنی هەیە لە بەرگی دەرەوە و پنتە هێماکاریەکەی بۆ شێوازێت لە کاتی یەکگرتنی هەر یەکە لە Na و Cl بەم شێوازە ئەلکترۆنی NA-یەکە دەگوازرێتەوە بۆ CL-ەکە لە ئەنجامدا NA دەبێتە بارگەکەی دەبێتە موجەب و CL-ش بارگەکەی دەبێتە سالب لەبەر ئەوەی NA-یەکە ئەلکترۆنێکی ون کرد و CL-ەکەش ئەلکترۆنێکی وەرگرتووە ڕەوشتەکانی ئایۆنە بەند ماتەوەزان کەمە بۆیە ئایۆنەکان لە بلوورێک خۆیان ڕێکدەخەن هێزی یەک تراکشانیان هەیە لە نێوان ئایۆنە بارگە جیاوازەکان لەلایەک و لەلایەکی تریشەوە لە نێوان ناوکۆ ئەلکترۆن هێزی لێک دوورکەوتنەوەیان هەیە لە نێوان بارگە لێکچووەکان زۆرترین و ڕێکترین پێکبەندە گەردیلەیەکان لە سروشدا ئەوانە کە ماتەوزەیان کەمە لەبەر ئەوە لە بلووری ئایۆندا خۆیان ڕێکدەخەن و یەک دەگرن بۆ کەمکردنەوەی ماتەوزەیان بۆ نزمترین ئاس بۆ نمونە بلووری کلۆریدی سۆدیۆم بەراوردی نێوان ئاوێتەی ئایۆنی و ئاوێتە هاوبەشیەکان ئاوێتەی هاوبەش بابزانین چ جیاوازێکی هەیە لە ئاوێتە ئایۆنیەکان ئاوێتەی هاوبەش هێزی ڕاکێشان پەیدا دەبێت لە نێوان گەردیلەکانی هاوبەشە بەند کە دروست دەبێت ئاوێتەی ئایۆنی بە هێزی پێکەوەلەکان و یەک تەڕاکێشان ئاوێتەکانیان بەندی ئایۆنی دروست دەکەن هێزی یەکتر ڕاکێشانیان لاوازە ئاوێتەی هاوبەش بەڵام ئاوێتە ئایۆنەکان هێزی یەکتر ڕاکێشانیان بەهێزە ئاوێتەی هاوبەش زۆربەی ئاوێتەکانیان گازن بەڵام ئاوێتە ئایۆنەکان زۆربەی ئاوێتەکانیان ڕەقن ئاوێتە هاوبەشەکان پلەی کوڵان و شلبوونەوەیان نزمە بەڵام ئاوێتە ئایۆنەکان پلەی کوڵان و شلبوونەوەیان بەرزە ئاوێتەی هاوبەش کارەبا ناگەیەنێت بەڵام ئاوێتە ئایۆنەکان کاتێک دەکرێنە ناو ئاو دەمنە ئاوگیرەوە ئەوە کارەبا بەباشی دەگەیەنن ئایۆنە فرەنگەردیلەیەکان بریتیە لەو گەردیلانەی کە هاوبەشیانە پێکەوە بەند دەبن بۆ پێکهێنانی کۆمەڵە گەردیلەیەک کە ڕەوشتی ئایۆنی هاوبەشیان هەیە لە هەمان کاتدا ئایۆنە فرەنگەردیلەیەکان لەگەڵ ئایۆنی بارگە پێچاوانە یەک دەگرن و ئایۆنی ئاوێتەیەکی ئایۆنی پێک دەهێنن
ئانە فرەگەردیلیەکان دوو جۆرن. ئایۆنە بارگە مجەبەکان کاتێک پێکدێن ئەگەر ئەلکترۆنیاون کردواتە کەمی کرد، وەکو ئەمۆنیۆم NH4ی بارگە مجەب. ئایۆنە بارگە سالبەکان جۆری دۆمیانە کاتێک پێکدێت ئەگەر ئەلکترۆنەکانیان وەرگرت، واتە ئەلکترۆنی وەرگرت و ژمارە ئەلکترۆنەکانیان زیادی کرد وەکو نیترات NO3 ناقص. بۆ نمونە، ئایۆنی ئەمۆنیۆم ئایۆنی فرەگەردیلیە کە باوترین ئایۆنە لەناو ئایۆنە فرەگەردیلیەکان بارگە مجەبەکاندا. کۆی ژمارەی ئەلکترۆنی هاوهێزی ئەمۆنیۆم چەندە؟ بۆ شکاکردنی ئەم پرسیارە پێویستە سەرەتا ڕیزبوونی ئەلکترۆنی بۆ هەر یەکە لە گەردیلەکانی ئەمۆنیۆم بکەین. هایدرۆجین کە ڕیزبوونی ئەلکترۆنەکەی 1s1ە، کاتێک کە پەنتە هێماکاری بۆ دەکەین بەم شێوازە دەبێت. هایدرۆجین لە تەنی شتیشی خاڵێک دادەنێین لەبەرەوە یەک ئەلکترۆنی هەیە لە بەرگی دەرەوە، کەواتە ئەلکترۆنی هاوهێزی یەک ئەلکترۆنی هەیە. بۆ نایترۆجین ڕیزبوونی ئەلکترۆنەکەی دەکەین ژمارە ئەلکترۆنەکانی بەرگی دەرەوەی 2s2 2p3 واتە 5 ئەلکترۆنی هەیە لە بەرگی دەرەوەی، کاتێک پەنتە هێماکاری بۆ دەکەین بەم شێوازەی لێدێت ژمارە ئەلکترۆنە هاوهێزیەکانی 5 ئەلکترۆنە. ئەلکترۆنەکانی هاوهێزی کۆ دەکەینەوە؟ یەک نایترۆجینمان هەیە کە 5 ئەلکترۆنی هەیە لە بەرگی دەرەوە، 4 هایدرۆجینمان هەیە کە یەک ئەلکترۆنی هەیە لە بەرگی دەرەوە، کەواتە ژمارەی ئەلکترۆنەکان هاوهێزی دەکاتە 9 ئەلکترۆن. پوختەی باس، ئاوێتەی ئایۆنی لە تۆڕێکی سێ دووری ئایۆنی موجەب و ئایۆنی سالب لە نێوان خۆیاندا یەکتر ڕاکێشاو پێک دێت. هێزی یەکتر ڕاکێشانی زۆربەی نێوان ئایۆنە سالب و موجەبەکان وا لە ئاوێت ئایۆنیەکان دەکات ڕەق بن. ئایۆنە فرەگەردیلیەکان لە هاوبەشە پێکەوە بەندبوونی کۆمەڵە گەردیلەیەکی بارگەی کارەباییدا پێک دێن. سپاس بۆ گوێگرتن.